سپای ترکیا و چکداری اپوزیسیونی سوریا دستیان بسر عفرین داگرت. پاش دو مانگ لبرگری و ایرادی خلق بو برندانی عفرین. بلان به بلانسی هیز. به دنگی کوملگی نو دولتی و سوربونی ترکیا لحرش هاو کشکی گوری. عفرین لدست کرد در هندار را دستی چکداری اپوزیسیونی سوریا کرا. خلقی عفرین و همو دورکر رویان کرد. لسلاتی خوسپینیان رد کرده و. لە ڤیدیۆکاندا ساتە وەختی پەلاماری چەکداری ئۆپۆزسیۆنی سووریا دەبینن بە گەیشتنیان ڕقی خۆیان لەسەر ئەو پەیکەر و سێمبۆڵانە هەڵڕشت کە بەشێکن لە مێژووی سەرفرازی و شانازی گەلی کوردستان چەکدارێکی ئۆپۆزسیۆن کەرێکی سواری خۆی کردووە سوکایەتی باڵای کوردستان دەکا ڕقی هەموو کوردی بە دژی هێزە پەلاماردارەکەی ئۆپۆزسیۆنی سووریا جوڵاند ئەو چەکدارانەی دزی و تاڵانی گوندەکانیان تەواو کرد بۆ ڕاوڕووتی زیاتر ئێستا لقی دارزەیتونەکانی عفرین دەشکێنن گەڕەکی ئەشرەفیە ڤێلات و مەحموودیەی عفرین کراوە بە مەیدانی تەراتێنی چەکدارە مرتەزەقەکانی ئۆپۆزسیۆنی سووریا